سڵاو لە بەڕێز. سڵاو لە تۆش، زۆر سپاس. تۆ ئێستا خۆت دایکی؟ بەڵێ. ئەوەش دایکتە؟ بەڵێ. باشە هەستت چۆنە ئێستا لەگەڵتا لە ژیانا ماوە؟ فەخری پێواکەم یانی هەموو دەقەیەکی خۆشیە بۆ من هەموو دەقەیەکی. باشە ئێستا خۆت دایکی پێت وایە هەمان هەستی دایکتە هەیە بۆ چۆن ئەو هەستەی بۆ تۆ هەیە ئەویش تۆ هەستە بۆ مناڵەکەت هەیە؟ بەڵێ بە تاکیدی یانی ناتوانم قسە بکەم بەڵام جوابی هەموو قسەکان تێم و یانی زیاد لە حەد بێتاقەتە بم یانی ئیتر من ژیانم نەبوو بێ دایکم. دیارە زۆر هۆگری دایکت. زۆر. باشە چۆن پێناسەی دایک ئەکەی تۆ؟ من دایکم دایکیشە و باوکیشە 25 ساڵە بە بوونی باوکم هەم دایکیشە و هەم باوکیشە بۆ من هەر بۆ هەر پێنجمان بەڵام بیسە چوارەکەی تر لە دەرەوەن تر بەسەر منی لام ماوم تر هەم دایکیشە و هەم باوک دایکم عنی ناڵم هەموو دایکێک بۆ مناڵەکەی نمونەیە بەڵام دایکی من لە نمونەکان نمونەترە بۆ ئێمە. چەند فەراغی چوارەکەی ترێ بۆ دایکێ پڕ کردۆتەوە؟ وەڵای ئەوە لە دایکم پرسە. زۆر. ئەرەوەڵا جێی هەموویانی گرتۆتەوە. ئەوانیش وان بەخوا ڕۆژانە بە بەردەوامی تەلەفونم بۆ ئەکەن بەس ئەم هەر یەکەم جێی هەموویانی گرتۆتەوە نایەڵێ بە تەنیا. ڕاکە ئێستا 17 ڕۆژە لە لای خۆی نایەڵێ بڕۆمەوە. ئەو فرمێسکانەی چاوت چیمان پێ ئەڵێت؟ خۆشەویستیم بۆ دایکم. ژیانی من هەمووی مناڵەکان. یانی من ناتوانم بەبێ دایکم بژیم. باشە ترست لەوە نییە ڕۆژ لە ڕۆژان دایکت لەدەست بەی؟ نامەوێ بیری لێ بکەمەوە. تەنیا دەنگێ تو خوادایە ڕزگارم کە لەم نامەوێ بیری لێ بکەمەوە. یانی زۆر جار شەوانە خەبەرم بێتەوە دایکم شتێکی لێ هاتبێ چونکە بە تەنیا ژی. زۆری پێڵم نزیک بێتەوە لە من ینی بێت لەگەڵ منا بژی قەنەعەت ناکە هەموو کەس لە ماڵی خۆی مرتاحە قەنەعەت ناکە ینی ئێستا ئەم هەفتەیە بەتەواوەتی ینی تقریبا 5 ڕۆژ ینی لە بژانەوەی دڵەکە بووە ئەڵم لە لای من بە حەزەکەم تۆزێکە تا باشە بیت ئەمڕۆ هەزار فەلاکەت پروین نزیک بانگ کردو بۆی بێتەوە هیچ نەبێت بچێتەوە بۆ ماڵەکەی خۆی هەموو کەس لە ماڵی خۆی مرتاحە بەڵام من ئەو کاتانە مرتاحم کە دایکم لاوە نزیکە بۆی چکە ئاگام لی بێ سیحەتی باش نییە بەڵام ئەو دایم ماڵی خۆی پێ خۆشترە. بەڵام شانازیە بۆ دایکە کچێک وەکو تۆی هەیە. سپاست دەکەم. بەڕاستی کچی ئاوا کەمن بۆ دایک مناڵی ئاوا کەم بۆ دایک. زۆر سپاست دەکەم. خوا تەمەن درێژ بن. زۆر سپاست دەکەم. باشە چی ئەڵێی بەو کچ و کوڕانەی کە قەدری دایکیان نازانن کە ڕێزی دایکیان لا نییە گەنجمان هەیە دایکی دەرکردووە ئێستا لە خەڵوتگەی پیری ئەژی گەنجمان هەیە لەسەر شەقامەکان دایکی ئەبینێ هەستی پێ ناکا یانی شعوری پێ ناشکێت خەمی بۆ ناخوا گەنجمان هەیە لەسەر خێزانەکەی وای کردوە کە دایکی نەچێتە ماڵەکەی تەرکی ماڵی پێ کردوە چۆن پێناسی ئەمانە ئەکەی؟ من ئەڵێم ئەو کەسانەی کە بۆ نمونە ئاوان جارێ پێش هەموو شتێ شیری ئەو دایکەیان پێ حەرامە. شیری ئەو دایکەیان پێ حەرامە ئەم دنیاشیان ئەڕوا و ئەو دنیان ئەو دنیاشیان من زۆر کات مورتاحم ئەڵێم یانی ئەگەر بەپێی کەمیش بێت بۆ نمونە دڵی دایکم مرتاح کردووە ینی زۆر جار خۆی پێمان ئەڵێ یاخوا ڕۆڵە ئەو شیری منتان پێ حەڵاڵ بێ پرسینەوەتان نەبێ ینی ئەمە فەخرە بۆ من ینی بۆ من لە لای دایکم ئازاد بم ئیتر ینی من هەموو دنیام هەیە. درێژم پێکەوە. زۆر زۆر سوپاس دەکەم. ڕزگارم کە لەم هەموو.